یەکەمی بەرنامەکەمان باس لە خودی خۆمان ئەکەین، چۆن گرنگی بە خودی خۆمان بەین. ئەو گرنگیدانە ئەبێ ئاست و پێوەرێکی هەبێت، ئەبێ بۆ نمونە سنوورێکی هەبێت. زۆر جار مرۆڤ ئەوەندە گرنگی بە خودی خۆی ئەدات لێکەوتی تری لێکەوتەوە. لێکەوتەکانی گرنگیدان بە خود چییە؟ یانی ئەمانە قسەی لەسەر ئەکەین و هەروەها کاریگەری کەسانی دەوروبەر لەسەر خودی ئێمە چییە؟ خۆمان بین یان زۆر جار دەبێت لە هەندێک بار و دۆخدا کەسێکی دی بین؟ یانی ئەمەش هەندێک جار قسە و باسی زۆر لەسەر ئەکەوێت. هەمیشە وتراوە خۆت بە، بەڵام هەندێک جار مرۆڤ خۆی نابێت. بۆ مرۆڤ خودی خۆی نابێت؟ ئەمانەش هەندێک بابەت و لێکەوتی تر هەیە. تا ئەگاتە پلەیەکی بەرز ئەوەندە گرنگی بە خۆت دەدەی هەستەکەی گەیشتووەتە پلەیەکی بەرزی نێرجسیەت کە ئەوەش بابەتێکی ترە. ئەزانم ئەگەر دەرەقەتی هاتی لەم تەوەرەیە، ئەزانم میوانەکەمان دەرەقەتیە، بەڵام ئەزانم بەس گرنگیدان بە خود گوێی لێ بگرین. چوار بەرنامە هێشتا ئەزانم قسەکانی وەندە تایبەتە. دکتۆر ئەرسەلان سەیدزادە، دکتۆرا لە گەشەپێدانی مرۆیی، وەڵامی پرسیارەکانمان ئەدات. دکتۆر گیان بەخێر بێی. بەخێر بێی. بەیانیت باش. بەینی ئێوە باشتر. سپاس. سپاس بۆ میوانداریەکەتان، ڕێز و حورمەتم هەیە. دکتۆر خود کاڵێ خود یانی پەیوەستە بە کەسێتی مرۆڤەوە وانیە؟ ئێمە گرنگی بە کەسێتی خودی خۆمان بەین سنووری هەبێ یان نەیبێ؟ جارێکی ترم کاتتان باش. کاتی جەنابت باش. کاتێک کە قسە لەسەر خود ئەکەین ئێمە دەبێ لە بازنەیەک بڕۆینە دەرەوە کە ئەویش ئەوەیە ئایا ئێمە باس لە ئەو خودە کۆمەڵایەتی ئەکەین کە دەمانەوێ خەڵک لە خۆمان ڕازی کەین یان دەمانەوێ خۆمان لە خۆمان ڕازی کەین؟ چونکە ئەو کەسەی کە سەیری دیمەنێکی ئاوەها ئەکات خەون و خەیاڵی جوانی بۆتی. بێگومان. بەڵام ئەو کەسەی کە سەیری ناخی خۆی ئەکات ئەوجا بە خەبەر دێ کە ئایا چی پێویستە دەبێ چی بکات ئاڕاستەکانی چۆن بی. ئێمە زۆر کات سەیری ئەو سروشتە ئەکەین کە خەڵک بۆ ئێمەیان داڕشتووە کە وای کردووە ماسکێکی کۆمەڵایەتیمان بۆ دروست بووە کە ئەمە ئێستا بابەتێکە لە دەروونناسیا قسەی لەسەر ئەکرێ کە ئەم ماسکە کۆمەڵایەتیە کەسایەتی منە کاک ئاری یاخود کەسایەتیەکە بۆم دانراوە. من ئەگەر بمەوێت لەم ماسکە کۆمەڵایەتیە بچمە دەرەوە بە ئاسانی ئەتوانم بڕۆمە دەرەوە یاخود دەنگێک هەیە لە ناخما ئەو دەنگە زۆر کات منی خستووەتە شوێنێکی ئارامەوە جێگیری کردووم و نایەوێ ئەو بازنەیە بەجێ بێڵم. لەبەر سەرەکی کاتێک کە ئەمەوێ بگەڕێمەوە بۆ خودی خۆم زۆر ئەستەمە زۆر قورسە. وەکو چی وایە؟ ئەم بەیانیە کە من هاتووم بۆ ئێرە چوومەتە بەردەمی ئاوێنەیەکەوە. کە چوومەتە بەردەمی ئاوێنەیەکەوە ئیتر تەبیعەتی ئەم قژەی ئێمەش وایە خاتوو سەحەر کە سپی بووە بەرزە بێتەوە بەم لا و بەرزە بێتەوە بەو لا. من لە ئاوێنەکە ئەیبینم کاک ئاری. کاتێک کە ئەبینم لایەکم بەرزە و لایەکم لارە ئەمەوێ چاکی بکەم دەست ئەبێ بۆ ئاوێنەکە بەرم یان ئەبێ دەست بۆ قژم بەرم؟ ئەبێ دەست بۆ قژم بەرم. کەوابێتە ئەها دەکرێت من ئەمەوێت شتێ بکەم دەبێت دەست بۆ خۆم بەرم. دەست بردن بۆ خودیش بەو ئاسانییە نییە چونکە لەلای هەر کەسێک لە ئێمە پاسەوانێ هەیە پارێزگاری لەو بابەتانە ئەکا لە مناڵیەوە کەڵەکە بووە بەسەر منەوە کاتێک کە من دەستی بۆ ئەبەم چۆن بە مناڵی وتویانە بە من ئەوە نەکەی بڤەیە ئەمیش کە دەستی بۆ ئەبەم ئەڵێ نەکەی ئەوە تۆ ناتوانی بیکەیت لەبەر زۆر کات ها ئەو نمونەی کە من ئێستا باسم کرد کە تۆ پەنا بۆ خەیاڵت ئەبەیت لە خەیاڵا ئەمێنیتەوە بەڵام لە واقیعا کارکردن بۆی زۆر ئەستەمە و زۆر قورسە. گرنگە کاتێک کە من دەست بۆ شتێک ئەبەم ئەم دەست بردنەم بۆی خراپتری نەک. کاتە بە ژیرانە، بە عاقڵانە، بە پلان، بە بەرنامە من دەبێ تەعامول و ڕەفتار لەگەڵ ئەو خودا بکەم کە لە ناخی منا هەیە. ئایا تا چ ڕادەیەک ئەیناسم؟ ئاتا چ ڕادەیەک ئاشنام پێی؟ ئایا چۆن ئەتوانم مامەڵەی لەگەڵا بکەم؟ مامەڵەیەکی دوژمنانەی سەرسەختانەی لەگەڵا ئەکەم یاخود دەیکەم بە هاوڕێی خۆم؟ ئایا. من دەمەوێت بە لۆژیک، بە عاقڵانە گفتوگۆی لەگەڵا بکەم، ئایا ئەو ڕەفتاری لۆژیکانەی پێ قبوڵە یان حەز ئەکا پەنا بەرم بۆ ڕێگەیەکی تر؟ لەبەر سەرەکی لەم بابەتە ئەگەر ئینسان شارەزا نەبێ ئەکەوێتە مەودایەکەوە کە نە سەری لێ دەرئەکەوێ نە کۆتاییشی لێ دەرەکەوێ بەڕاستی. دکتۆر کەواتە ئەبێ چۆن لەگەڵی مامەڵە بکرێت؟ ئێستا هەندێک لە کەسەکان هەیە هەر لە بوارەکەی بەڕێزتان ئیشەکەن ئەڵێن لەگەڵ خۆت نەرم و نیان بە، زۆر جار تەحەمولی هەنێک شت لە خۆت بکە ئەمەنە بە ڕەقی لەگەڵ خۆتا مەدوێ، ئەمەنە سەرزەنشتی خۆت مەکە. کەسی وا هەیە ئەڵێ بە پێچەوانەوە لەگەڵ خۆتا جدی بە بۆی کە فێری دیسیپلین بی، ئەگەر خۆتت فێری دیسیپلین کرد وردە وردە ئەکەویتە سەر ڕێگەی ژیان ئیتر ئەمجارە زۆر نەرمونیان نابی هەموو شتێک تێکت بشکێنێ کامیەتیک دکتۆر بەڕاستی. ئەم قسانە زۆر نۆرماڵە کاتی ئێمە ئەیکەین زۆر ئاساییە بەڕێزێکی وەکو من ئێوە بانگ ئەکەن بۆ ئێرە قسەی جوان ئەکا بەس ئایا ئەچێتە ناو قوڵایی چارەسەری بابەتەکان؟ مناڵێک خەونێکی جوانی هەیە کاک ئاری کە باوکی یەتەوە ئێوارە یەکەم کەس ئەیەوێ پێی بڵێ باوکە من ئەمەوێ ئەمە بکەم باوکی چی پێ ئەڵێ؟ باوکێکی مانوو و مردوو و بانزینی بەو نرخە کڕیوە کە یەتەوە ماڵەوە ئەمیش خەونی بۆ کورە ڕۆڵە تۆ لە کوێ ئەژیت و خەونەکانت لە کوێن یەکسەر لێی ئەیا. مناڵێک لە ناو پۆلا وەڵامی پرسیارێک ئەیاتەوە مامۆساکە کە بەدڵی نیە ئەڵێ کورە بابە تۆ هەر داهاتووت نیە دە واز بێنە لە خۆتەوە قسە فڕە ئەیەی ئەم مناڵە لێی ئەدرێ. ئەمە وای لێ ئەکات کە بمانێ و نەمانەوێ هەر لە مناڵیەوە ئێمە لەسەر چی بنیاد نراوین؟ لەسەر و بنیاد ناوین ئەگەر کەم قسە بکەی تۆ کوڕێکی ژیری. گوێڕایەڵ بێت ئەگەر گوێڕایەڵ بی تۆ کەسێکی باشی. ئەگەر تەداخولی شتەکان نەکەی ئەوە تۆ زۆر پارێزگاری. ئێمە لەسەر ئەم بابەتانە پەروەردە کراوین. لەبەرئەوە کاتێک کە ئەمانەوێ قسە لەسەر ئەم بابەتانە بکەین، دەبێ بزانین بە هەستیارانە قسەی لەسەر کەین. من کاتێک کە ئەمەوێت ڕەفتار لەگەڵ ئەم خودی خۆما بکەم، ئەم خودە ئایا چ جۆرە خودێکە؟ ئایا ئەم خودە پەیوەندیەکەی لەگەڵ منا چ جۆرە پەیوەندیەکە؟ ئایا کار لەسەر ئەوە ئەکا پارێزگاری لە من بکا یاخود کار لەسەر ئەوەکا لە من بدا؟ ئایا ئەوێ سوودم پێ بگەیەنێ یان ئەوێ قازانجم پێ بگەیەنێ؟ بەڵام دەبێ ئێمە ئەوە بزانین ئەم خودە بریتییە لە نەستی ئێمە. ئێمە دەزانین هەست ئەو شتانەیە کە ئێمە وەری ئەگرین و بە ئاگاییش وەری ئەگرین. ڕاست. بەس نەست لەوانەیە بە نائاگایی شتەکانی وەربگرێ. هەموو جارێ فرۆید کاتێک کە باسی هەست و نەستی کردووە ئەڵێ ئەو چیایەی بەفریەی کە لەناو دەریا هەیە، فلیمی تایتانیک بۆ نموونە. ئەو چیایە چەنێکی دیارە؟ تەبەن تایتانیک خۆتان ئەزانن لە ژێرەوە لێ ئەچکە چیاکە نابین کە چەنێکی لەسەرەوەیە دوو هێندە و سێ هێندەی لە ناو ئاوایە کەواتە ئەم بەشە کەمە هەستە بەشە زۆرەکە نەستە من چۆن بتوانم نەستیشم بە ئاگا بێنم وای لێ بکەم بە ژیرانە ڕەفتار کا. کابتە دەبێ من جارێکی تر بگەڕێمەوە بۆ ئەوەی بزانم چۆن ڕەفتاری لەگەڵا ئەکەم. چۆن ئاڕاستەکەی ئەیەمێ. ئەگەر هەست بشوبهێنم بە کەشتییەک، هەر باسی تایتانیکمان کرد. باش. قوبتان نامیقتان ئەزانن خۆ. ها؟ عەدنان ولی هەموومان ئەیزانین. نامیق لەسەرەوە ئەمرەکا، فەرمانەکا. ئەی لە ناو لە خوارەوە چەنێ خەڵک ئیشەکا؟ دنیایەکە. ها؟ خەڵوزەکە لە ناوی و پاڵی ئەنێن. ئەمە ڕێک ئاوەهایە. نامیق هەستە. خوارەوە نەستە. کەوابێتە من چۆن بتوانم ئا ئێرە بخەمەوە کار؟ یەکەم شت. یەکەم شت. زۆر کات من گوێم لە بەرنامەی هەندێ بەڕێز بوو ئەڵێ کاکە تۆ ئەتەوێ دەوڵەمەند بی؟ بە خۆم بڵێ ڕۆژانە دەوڵەمەنە بم دەوڵەمەنە بم دەوڵەمەنە بم. بابە گیان نەستی ئێمە قسە وەرناگرێ. ئەی چی وەر ئەگرێ؟ تۆ دەوڵەمەندێک ئەگەر بێتە شوێنێکی من و تۆ چاوپێکەوتنی لەگەڵا بکەی کاک ئاری لەوانەیە پێی بڵێ ئادی پێم بڵێ یەکەم ملیار دینار کەی پەیات کرد و پێشم بڵێ ئەو کاتێک کە ملیارێکت پێگەیشتی دیمەنی تۆ چۆن بوو هەستت بە چی ئەکرد ئادی تۆ ئەو شعورەم بۆ باس کە ئینجا لێرە ئەمەش ئاوەهایە من چۆن ئەتوانم لێرە بتوانم تەعامولێکی لەگەڵا بکەم کە ئەو بۆ ئەو زمانی قسەکردن، زمانی لۆژیک، زمانی عەقڵانە وەرناگرێ، ئەی زمانی چی وەرەگرێ؟ زمانێ وەرگرێ کە پێوترێ زمانی وێنە. بە وێنە من هەستی پێ بکەم. کەسێکی کرێچی ئەیەوێ کرێچێتی خۆی تێپەڕێنێ. باوەڕم پێ بکەی ئەبێ هەستکا بە وێنە خانوویەکی بچکۆلە بێ لە بەرچاوی خۆتەوە. ئادەی کە ئەچیتە ژوورەوە و درگای حەوشە ئەکەیتەوە چی یەتە بەردەستەوە؟ کە مەدخەلەکە ئەکەیتەوە چی ئەبینی؟ کە ئەچیتە ژوورەکەوە ئەی چی ئەبینی؟ ئاگات لە خشەی قاچت بێ. کە ئەچێتە ژوورەوە بێ دیمەن بە دیمەن تۆماری بکەی. زۆرکات ئەمە ئەوەیش ئەها ئەڵێی تۆ ئەڵێی باشە جاری وا هەیە من دیمەنێک هەیە نەمبینیوە دڵنیام نەمبینیوە بەڵام چی ئەکەم دیمەنەکەم هەستەکەم ئەمە یەکەم جارم نامۆ نییە بۆ بەڕاستی ئەمە کاتێکی کە تۆ دات ڕشتۆتەوە ئیشی لەسەر کراوە پرۆگرامی بۆ کراوە منیش دەبێ بێم لەگەڵ ئا ئەم عەقڵیەتەی خۆما پرۆگرامێ بکەم کە پرۆگرام بێ تێکەڵ لە نێوانی وێنە و ئەو سۆزداریەی کە من ئەمەوێ کاری لەسەر بکەم. دکتۆر بە مەسالە عەزیەتەکێشی زیاتر ڕوونی کەیتەوە بە نموونەیەک؟ بۆ نموونە کوڕێکی گەنج ئەچێتە لای مامیەوە ئەڵێ مامە گیان تۆ چۆن دەوڵەمەند بوویت و من دەوڵەمەند نیم من برازای تۆم ئەگەر بە میراتی بێ منش ئەبێ دەوڵەمەند بم بەڵام تۆ بە میراتی من ئەزان پێت نەگەیشت تۆچکە بنەماڵەی ئێمە بنەماڵەیەکی هەژار بووە بەس پێم بڵێ چۆن دەوڵەمەند بووی بامش ئەو ڕێگەیە بگرمە بەر. مامیشی ئەڵێ بە تۆ ناکرێ. ئا زۆر کات ئەگەر بیرتان بێ کاتی خۆی بە مناڵی بە ئێمانە وتم ساڵ تۆ دەرناچی ساڵێکە تۆش هەوڵێکت هەیە. ئەویش دوای چەند ڕۆژێ تۆ ئەڵێ مامە گیان بۆ بە من ناکرێ؟ ئەڵێ ئاخر ئەبێ بڕیاری بۆ بەیت. ئەڵێ بڕیارەکە چییە؟ ئەڵێ ئێستا ئەبێ بتنێرم بۆ لای کەسێکی دانا، ئەم کەسە دانایە پێت بڵێ چۆن پلانی دەوڵەمەنی ئەگریتە دەست. ئەبێ مۆڵەت وەربگری، ئەبێ تکت ببڕی، ئەبێ پارە خەرج کەیت، بە تۆ ناکرێ ئەمە. ئەویش بەیانی دێت ئەو شوێنەی کە ویستوویەتی تکتی بۆ ئەبڕێ، مۆڵەت وەرئەگرێ، پارەی بۆ ئامادە ئەکا، ئەڵێ با مامە یەڵا من بەیانی ئەڕۆم. ئەویش ئەچێتە ژوورێکەوە، دوای تۆزێک یەتەوە زەرفێک ئەهێنێ. ئەڵێ پێی ئەم زەرفەش ببە ئەو کەسەی کە ئەچی بۆ لای چەند سەعات بەڕێ ئەکەوێ هەتا ئەگاتە ئەو شوێنەوە تەبعەن هەر تۆزی ناتۆزێ دەست ئەکا بە گیرفانی ئەکا گاری بزانێ ئەو زەرفە چی تیایە ڕووی نایە ڕووی نایە بیکاتەوە ئامانەتە بەس ئەخیر جار ئینسان تۆزێ سەرکێشیشی تیای کاتەوە سەیرەکە یەک وەرەقەی بخاڵی تیایە هیچی تیا نەنووسراوە هیچ ئەڵێ باشە ئەم مامەی من بۆ ئاوایە بۆچی پێی ناخۆشە من دەوڵەمەند بم وەک خۆی لێ ئەکاتەوە. الموهیم ئەڕواتە ژوورەوە ئەچێتە لای کابرا بر فڵان کەسم کێ ئەو ناردوومی چی و چی و ئەوە نامەیەکی بۆ ناردوویت و ئادەی سەیری کە بزان چی تیایە. ئەویش پیاوێکی ژیرە ڕۆڵە گاڵتە نییە ئەیخاتە گیرفانی وەڵای بۆ نایخوێنیتەوە؟ ئەڵێ بابە من کاتی تایبەتی ئەوێ ئەبێ دابنیشم لەگەڵ وشەکانیا ورد ببمەوە. دی کە ئەڕوات ئەڵێ ئەمەوێ دەوڵەمەند بم. ئەڵێ باشە بەسەر چاو. بەس من شتت بە بەلاش نایەمێ ئادەی بنوسە ئەڵێ 5000 دۆلارم بەرێ ئەڵێ نیمە ئەڵێ بنوسە 5000 دۆلار قەرزارم دەبێ لە ماوەی یەک ساڵا بمەیتەوە ئینجا من ئەتدەمێ ئەویش تۆزێک خۆی توڕە ئەکا و بێ تاقەتە بێت و بێزارە بێت و من لە کوێوە هاتووم و چی ئەڵێ کاکە گیان ناتدەمێ. باش. دەی تۆزێ چۆنە بێ قەناعەتەکە ئەڵێ وەرەقەیەکم بۆ بێنە بۆی ئەنووسێ من فڵان کەسی کوڕی فڵان کەسم و هەمووی و هەمووی بۆ ئەنووسێ ئیمزای ئەکا ئەبێ لە ساڵێکا بتدەمەوە ئەڵێ قسەم بۆ بکە ئەڵێ جارێ بڕۆ پارەکەم بۆ بێنە کە ئەڕوا ئەچێتەوە بۆ کارەکەی خۆی سەیرەکا بەم وەزعە بڕوا دوو جار قەرزار ئەبی. وایە. لەبەر یەکسەر ئیستیقالەیەک ئەنووسێ ئیشێک دوو ئیش سێ ئیش ئەگۆڕێ. ئەکەوێتە سەر ئیشێکەوە لە شەش مانگا 5000 دۆلارەکە پەیا ئەکا. ئەو کات چی ئەکا ئەڕواتەوە بۆ لای پیاوی دانا. کە ئەڕواتەوە بۆ لای ئەڵێ ئەوە پارەکەتە ئەدێ وەرەقەکەم بۆ بێنە. ئەیهێنێ و دڕێنێ بە بەرچاوی خۆی بە بەرچاویەوە. لەو کاتە ئەڵێ ئەدی پێم بڵێ ئەڵێ پێم وتی کە تۆ توانیت 5000 یەکەم پەیا بکەیت ئەشتوانی دووهەم و سێهەم پەیا بکەی ئێمەش ئاوەهایە کاتێک کە ئەتوانین کارێک بکەین کاری گەورە زەحمەتە بکرێ حتا ئێمە کتێبێکمان هەیە کە کەسێک ناوی ناوە بە چی؟ ئەها یاسا زەڕێکان. کە ئەڵێ ئیشی بچکۆلە بکە شتی گەورەت پێ ئەکرێ چونکە شتە بچوکەکان هاندەرن پاڵنەرن بۆی کە تۆ بتوانی شت بکەیت. باش. لەبەر سەیرکە ئەڵێن بۆچوونی بچکۆلە بۆ ژیانی گەورە. ئێمەش هەر کاتێک توانیمان ئەم ڕەوتەی کە لە ناخمانا هەیە یەک تۆز گۆڕانکاری تیا بکەین. یەک تۆز ڕێڕەوەکەی بگۆڕین، ئاشتاواییەکی لەگەڵا دروست کەین، ئەو کات ئەتوانین گۆڕانکاری بکەین. دکتۆر بە هەموو کەس بەڵام ئەکرێ؟ کاک ئاری بەڵێ. چ کاتێ ئەتوانین گۆڕانکاری بکەین لەو ناخە؟ ئینجا ئەوسا ئەمەوێ باسێکی ئەوە بکەین بە هەموو کەس ئەکرێ ئەو گۆڕانکاریەی کە لە ناخا هەیە شتێکی جوانە دواسی وتت من ئەم بەیانی ئەچمە بەر ئاوێنە ئەگەر لایەکی قژم بەرز بووبێتەوە دەست بۆ ئاوێنەکە نابەم ئەبێ دەست بۆ قژم بەرم وانیە؟ بە ئاسانیش چاکی ئەکەی. بە ئاسانیش بەس پێت وانیە بەشێکی زۆر بەس تەنها لە ئاوێنەکەیا خۆی ئەبینێ؟ دەست بۆ ئەوەش نابا. خۆ خۆی یەکێ لە بابەتە زۆر گرفتەکان لای ئێمە، ئێمە وتم بەجێهێشتنی شوێنی ئارام زۆر قورسە. قورسە. زۆر قورسە ئێستا من بیر لەوە بکەمەوە ئەڵێم مووچەیەکی جێگیرم هەیە مانگانە ئەمدرێتێ بۆچی واز لەم ئیشە بهێنم بەس باوەڕ ئەکەم من وازی لێ بێنم شتێ باشترم پێ ئەکرێ کە چاوەڕێی ئەوە بکەم کەی مووچە دێ چۆن دێ دوا ئەکەوێ دوا ناکەوێ ئەها بەس ئایا وازهێنان لەم ناوچەی ئارامە بۆ ناوچەیەکی تر کە لەوانەیە لە یەکەم جارا قورس بێ ئەگینا لەوانەیە قورسیش نەبێ بۆ ئاڕاستەی کە هەیە لەبەر بڕیاردان لەسەر ئەم بابەتە ئێمە دەزانین ئەو شتانەی کە ئێمە ڕاهاتووین لەسەری کەڵەکە بووە بابەتەکە شتی کەڵەکە بوویش بتەوێ بە یەکجار بیگۆڕی زۆر ئەستەمە بەڕاستی دەبێ دەبێ جاری وا هەبوو کاتی خۆی کە یاری وشتمان ئەکرد ئەها مناڵێ ئەخەوت و کۆمەڵێ بەتانی و لێف وشتمان ئەیا بەسەریا بە یەک جار بۆمان لا ئەچێ ها پێویستە کا چی بکەین یەکە بە یەکە لای بەیت ئەمیش دەبێ ئێمە یەکە بە یەکە بێین لای ببەین ئەگەر یەکە بە یەکە لامان نەبرد زۆر قورسە بەڕاستی تۆ بتەوێ بە یەک جار بڵێ وەڵا بن ئەم گۆڕانکاریەرم لێرە دەڕۆمە ئەویا چونکە ئێرە وەکو چی لێ دێ وەکو ئەوەی لێ دێ کەسێک ئەبینین دە ساڵە چۆتە هەندەران چۆتە ئەوروپا یەتەوە هەمان عەقڵێتی هەیە باوەڕکەی زەڕڕە نەگۆڕاوە من ناڵێم لە نەریت و لە تایبەتمەندیە کوردەواریەکانە من ئەڵێم ئەمانە با نەگۆڕێ بەس عەقڵێتی بیرکردنەوە ئەتەکێتی قسەکردن دانیشتن باسکردنی بابەتەکان ئاڕاستەی بابەتەکان دەبێ گۆڕانکاری بەسەرا هاتبێ ئەگینا ئەم ڕۆشتنە تۆ بۆ کردووە لەبەرئەوە گرنگە ئێمەش کاتێک کە ئەمانەوێ ئەمە بکەین من 100% لەگەڵ بەڕێزتان کە زۆر قورسە بۆ بۆچی ئێمە ئەمە ئەبینینەوە هەموو کەسێک ئەمڕۆ بڕیارێک ئەدا هەفتەیە بڕیاری ئەدا دوای هەفتە دوای ئەمە بینینەوە گەڕاوەتەوە سەر هەمان ستایل بۆ چونکە نەیتوانیوە بەپێی ئاستەکە تەعامولی لەگەڵا بکا یاخود بڕیارەکانی داوە بەڵام بڕیارەکان وەکو پلانێکی ورد، وەکو کاتی گونجاو، وەکو چۆن ئێمە ئێستا من پرۆژەیە بخەمە بەردەستی ئێوەی بەڕێزەوە، یەکسەر ئێوە بە من ناڵێن ئادەی دەرخستەیەکمان بۆ پێ بڵێ، لە دەرخستەکە پێمان بڵێ کاتی دەستپێکت کەیە، کۆتاکەت کەیە، چەنێ بوجەت ئەوێ، ئایا ئاستەنگەکانت چییە بۆت لابدەین، ئێ ئەمیش هەر وەهایە، تۆ دەبێت ئاوەها، بادەم بۆ پرۆژەیەکی بچکۆلە من دێم ئەو هەموو شتە ئەکەم، ئێ ئەم پرۆژە گەورەیەی کە پێی ئەوترێ ئەرسەلان، سەحار، ئاری، بۆچی ئیشی لەسەر نەکەم؟ گرنگە لێرە یەکێ لە بابەتەکان ئەوەیە من کەی ئیشی لەسەر ئەکەم؟ باشە دکتۆر ئەم نەستە کە بەڕێزت باست کرد ئەبێ ئا ئەوە دانە دانە هەڵیەینەوە زۆر جار ڕووبەڕووبوونەوە لەگەڵی بوێری ئەوێت هەندێک جار لێی ئەترسین هەنێک شت ئەبینین کە بەڕاستی لە ترسا خۆمان ڕائەگ دوو ڕاگرن ئەچینەوە دۆخە ئاسایی و پێشووەکە لە چیەوە دەست پێ بکەین؟ جارێ ئەو ترسە لە کوێوە دێ خاتوو سەحەر؟ ئەو ترسە کۆمەڵگا بە من و تۆی داوە. فێرمان یەکە. ئەسڵەن مناڵێکی بچووک پێم بڵێ ترسنۆک بێ یەکسەر ئێمە چووەتە پەن قەراغ یەکەوە وتوومانە ئاگات لە خۆت بێ ئەوە کەوتیە ها یەکسەر ئێمە ترساندوومانە ئەگینا زۆر کات مناڵ لانەیە لە دەنگێکی بەرز بترسێ بە مناڵی ئەگینا ئیتر لە شتەکانی کە بۆ ئەترسێ. ئێمە ترساندوومانە شەو مەڕۆ دەرەوە کە شەو ئەڕۆیتە دەرەوە چی ئەبێ و چی نابی. ئێستا بەم گەورەیەم با بە قورئانە من ئێستا شەو بچمە قەبرسانێکەوە ئەترسم. بۆ؟ چونکە بە مناڵی ترساوین لەم بابەتە. کاتە ئەم درسە دروست کراوە. کە دروست شتێک دروست کراو بێ و لە بنەڕەتا بوونی نەبێ دەکرێ بگۆڕی. بەس وەک وتم ئەم بابەتە کەڵەکە بووە، ئەم کەڵەکە بوونەش پێویستی بە کەڵەکە بوونێکی تر هەیە. پێویستی بەوە هەیە من جارێکی تر کاتێک کە شتێک ئەڕووخێنم شتێک بنیات بنێم لە جێگەیا. عەقڵێتێک کە بیەوێت هەر شت بڕووخێنێ، ناتوانێ ئەگەر بێت و عەقڵێتی بنیادنانیشی لەگەڵا نەبێ. کابەتە من کاتێک کە ئەو ترسەم هەیە کە دائیمەن سەیرم کردووە باوک و دایکی من کێشە گەورەکانیان لەسەر چییە؟ پارەم بەریە شت بکڕم پارە نییە بۆتە کێشە و موشکیلەیان. ئێستا پارە چی لێ دێ لای من و تۆ؟ ئەڵێم با هەر نەبێ و کێشەم نەبی. با هەر نەبێ و کێشەم نەبێ. بەس ئاشا پارە خراپە لە بنەڕەتا؟ نا. ئەگەر هەبێ بۆ بۆ خراپە؟ ژیانێکی سەربەرزانە بژی باشە یاخود ژیانێکی موحتاجانە بژی باشە؟ ژیانێ بژی کە بتوانی یارمەتی خەڵک بدەی باشە یاخود ژیانێ بژیت کە بتەوێ خەڵک یارمەتیت بدا؟ بەڵام ئەها ئەم عەقڵێتە کە دروست بووە و کەڵەکە بووە بۆتە مایەی گرفت بۆ ئێمە. کەوابێتە من دەبێ عەقڵێتێکی کە کەوابێتە من ئەڵێم. باشە خۆ پارە بۆ فڵان کەسیش جوان بووە ئەی خۆ فیسار کەسیش توانیەتی گۆڕانکاری تیا بکا ئەی کەواتە منیش ئەتوانم گۆڕانکاری تیا بکەم ئادەی با من تۆزێکم دەست کەوێ ئادەی کا بزانم من ئەتوانم چی پێ بکەم ئەمە ئالێرایە خاتوو سەحەر منیش دەبێت پلانێکم هەبێ بۆ ڕاماڵینی ئەو ترسە. ترس پێویستی بە ئارامییە. ئا کە من کە ئەمەوێت ئەو کاتەی کە ئینسانێک ئەترسێ بە تایبەتی ئەگەر مناڵێک بێ چەند خۆشە کە دایکت باوەشت پێ ئەکا ئارامیەکە ترسەکە هێڵێ یاخود نا؟ کەواتە منیش ئەبێ ئارامیە بۆ خۆم دروست کەم کە ئەو ترسە پاڵنێم کە ئەم ئارامیە دروست بوو ئەو کاتە تۆ بەرەو ئەوە ئەڕۆی چۆن بتوانی متمانە دروست کەی، چۆن بتوانی هاندەر بی، چۆن بتوانی گۆڕانکاری بکەی، لەبەرئەوە دائیمەن نم وەکو من وتم لە پێشەکیەکەشا وتم ئەم قسەکردنانەی ئێمە خۆشە، بەڵام خۆشتر ئەوەیە چێژ لە بابەتەکان ببینیت، خۆت تاقی کەیتەوە، ئەگەر تاقی نەکەیتەوە بەڕاستی قورسە بتوانیت چێژیشی لێ وەربگری. باش دکتۆر ئەرسەلان ئەو ئارامیەی کە باست کرد زۆر جار کۆمەڵگا و لە پێناو عەیبەی کۆمەڵگایە خودی خۆمان ئەگۆڕین یانی دکتۆر ئەرسەلانمان بینیوە بە ڕێگایە ڕۆیشتووە وتومانە ئەم کابرایە ڕەنگە تاقەتی سەلام کردنیشی نەبێ. ڕاست. کابرایەکە خۆی و خوای خۆی. ڕاست. بەخوا ئەمە دانیشتن لەگەڵ ئەوەنە بەڵام کاتێک دانیشین ئەبینین دکتۆر ئەرسەلان زمان شیرین گفت شیرین قسە خۆش پڕ زانیاری یانی دانیشی لەگەڵ هەر حەزەکەی کاتی لەگەڵا بەسەر بەری بۆ ئەم دوو کەسێتیە لە خودی ئێمەیا هەیە زۆر جار لەبەر عەیبەی کۆمەڵگا ناچارەبین بەو شێوازە بڕۆین لەبەر عەیبەی کۆمەڵگا ئەبێ خۆمان وا بگۆڕین کە ئەبێ کۆمەڵگا لە ئێمە ڕازی بێ بۆ نمونە زۆر جار خۆ لە کوردەواری خۆمانا هەندێک نەریتی جوانمان هەیە و ڕەنگە هەڵەش بن. یەکێک لە کۆڵانەکەیا با بڵێین کۆچی دوایی ئەکرد تا مانگێکیش کەس تەلەفزۆنی هەڵناکرد. جوان بوو زۆریش جوان. دوای تێگەیشتین بە تەلەفزۆن ئەو نایەتەوە بەڵام ڕێزێک و حورمەتێکە لە پێناو دراوسێیەتیەکان بەڵام سنوورێکمان بۆ کەسایەتی خۆمان داناوە هاوسۆزیمان دەربڕیەوە. چۆن بە پێی عەیبەی کۆمەڵگا ئەو ئارامیە بدۆزینەوە و کەسێتی خۆشمان بپارێزین. ئەمە بیردۆزەکەی ئەمە بیردۆزەکەی کاریل یۆنگە. باش چیە ئەو بیردۆزە؟ کاریل یۆنگ کە باس لە ئەو ماسکە کۆمەڵایەتیە ئەکا. من لێیرا ئەبێ ئەرسەلانێ پیشان بەم کە بینەر ڕازی بێ لێم. ئەو ببورە نمونەکەم لەسەر تۆ هێنایەوە. نا نا ئاسایە قوربان. یانی ئێمە بەیەکەوە گفتوگۆ ئەکەین. یانی من کە لێیرام ئەبێ ئەرسەلانێ پیشان بەم کە ئەم ئەرسەلانە بینەر لێی ڕازی بێ کە بەیانی و دوو بەیانی کۆمێنتم بۆ بکەن لایکم بۆ بکەن ئەها کاتە ئەم ئەرسەلانێکی بەس حەقیقەتی ئەکەین کە ئەم پیاوەی کە کارلیۆنگ کە قسە لەسەر ئەم بابەتە ئەکا خۆ لە لێردەکانەوە باسی ئەم شتانەیە کە کاک ئاری ئەی کە ئەچمە ماڵەوە ئەبێ لەگەڵ خێزانما وام نیشان بەم کە من چیم؟ من هاوسەرێکم ئەی لەگەڵ مناڵەکانما ئەبێ چۆن بم؟ ئەبێت وا خۆم پیشان بەم کە من باوکم ئەی کە ئەچمە لای دەراوسێکانمەوە چۆن بم؟ کابەتە کاک ئاری ئەو هەمووە ڕۆڵە قورس نییە بۆ من و تۆ؟ زۆر قورسە تخوا مرۆڤ باش ئەکتەرێکی زۆر زۆر مهمە دکتۆر. کابەتە بەس ئایا خۆم لەدەست ئەیەم لەو بەینە یاخود نا؟ بێگومان. ئایا بوونی خۆم هەیە یاخود بوونی خۆم نییە؟ ئایا ئەتوانم بە ئارامی، بەس ئارامی ئەکەین ئێمە، ئەتوانم بە ئارامی بچم بە شوێنێکا ئیتر گوێ نەدەمە بینینی خەڵک؟ زۆر جار لەگەڵ خێزانمان ئەچینە بازاڕ و جارێ میوەیەک ئەکڕین خێزانیشم ئاگای لێ بێ. سڵاومان بۆی هەیە. بۆ نموونە. شتێک ئەخۆم من بە جدی کاک ئاری حەزم لە شتێک ئاری دەسک پاکێکە بۆ بە کلینسێ پاکێکە بۆ ئەیخۆم کورە ئەڵێ بابە مەیخۆ خەڵک ئەتبینێ نازانم چی ئی ئەڵێم باوەڕم پێ بکە بەس ئەو دانە چێژی لێ ئەبینم ئەوانەی کە کە ئەیبەمە ماڵەوە ئەخرێتە ساردکەرەوە کە کەی بیرم ئەکەوێتەوە بیخۆم کەی بوارم هەیە بۆی بۆی بیخۆم زۆر قورسە جا مەسەکەم ئالیرایە ئێمە کاتێک کە ئا لەم بازنەیانە ئەژین. ئایا چ جۆرە کەسایەتیەکمان بۆ دروست ئەبی؟ خۆ سانسۆر بکەن. کەسایەتێکم بۆ دروست ئەبێ کە ئیزدیواجێتی هەیە کە ئەم بابەتە کاک ئاری ها لە ئیبن خەلدون و قسەی لەسەر ئەکرێ. کە کەسێکی ڕاڕام بۆ دروست ئەبێ، کەسێکم بۆ دروست ئەبێ ترسنۆکە، کەسێکم بۆ دروست ئەبێ بڕیارم پێ نادرێ، کەسێکم بۆ دروست ئەبێ دایمەن چاوەڕێی قسەی خەڵکم، کەسێکم بۆ دروست ئەبێ ئەبێ خەڵک ڕازی کەم، ئەی ئەو کە دەنگەی ناخی خۆم کەی لەگەڵ ئەو دەنگا ڕێ بکەوم؟ کەوابێتە دەبێ ئەم ڕۆڵ بینینە بەڕاستی تا سەر نەبی. ئیتر ئێمە جاری وایە لە تەمەنی کۆتا ئەگەینە ئەوە کاک ئاری. ڕاستە. ئا کە ئەگەیتە تەمەنی کۆتا ئەڵێی کورە خۆ تازە هیچم بۆ نەماوەتەوە. هیچی بۆ مهم نابێ و تەواوە. لەو کۆتاییە ئەزانێ ئیتر با بگەڕێتەوە بۆ ئیسراحەتەکەی خۆی. ئەی بۆ لە ئیستاوە کاری لەسەر نەکەین؟ بۆچی من نەگەمە ئەو ئاستەوەی کە من و تۆ ئەگەین بە یەک ڕۆحەکانمان بەیەکەوە گفتوگۆ بکەن، بەیەکەوە بگونجێن، بەیەکەوە حیواریان هەبێ، بۆ ئەبێ ئیلا و بیلا من لە ترسی چاوی تۆ، لە ترسی قسەی تۆ، لە ترسی نیگای ئەو، لە ترسی چی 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 وام لێ هاتبێ نەوێرم یەک شت بکەم. لەبەر گەڕانەوە بۆ ئەو خودە ئەمڕۆ بێ یان سبەینێ ڕوو ئەیا. ئەی بۆ زوو نەگەڕێینەوە بۆ لای. بێگومان. زۆر زۆر سپاس دکتۆر ئەرسەلان وەکو هەمیشە دنیایەک چێژمان وەرگرت لە وتەکانی بەڕێزت دنیایەک سوودمان بینی لە کەلامی بەڕێزت و کاتە ئەمە بوێری ئەوێت و کۆڵنەدانی ئەوێ بەردەوامی ئەبێت هەندێک جار لانێ لە قۆناغێکا ئیترە هەر دەستمان سارد بێتەوە ئەبێ کۆڵ نەیەن زۆر زۆر سپاست ئەکەم بەخێر بێن.